ڕۆژێک لە سەعات یەکی ڕادەین دەست پێ دەکەین تا سەعات شەشی شەش و نیوی جاری وایە تەواویش نابین سەیارە دێ باریان دەکا و دەیانبات. وەڵا بە زۆری هەنجیرە زەردەنە. بەڵێ بە سێ چوار جۆریش جاری وایە وشکیان دەکەوێتەوە دەیانکەنە ئەستوو دەیانکەنە مرێبا. وەڵا زۆر باشن هەنجیرە ئێرەکانە بەنێوبانگە ی هەنجیری قادرەوەیە. وەڵا تا پەڵەی دەدا جاری وایە هەر لێمان کردوونەوە. ئێرە گوندی قادراوەیە سەر بە ناحیەی سەنگەسەر بە هەنجیر بەناوبانگە. هەنجیرێکی زۆری هەیە زۆربەی دانیشتوانی گوند یعنی پیشیان هەنجیریان هەیە هەنجیر لێ دەکەنەوە ڕۆژانە ئەرکێکی زۆر ناخۆشی لێکردنەوەی شیرەکەی دەست دەسووتێنێ بەڵام خواردنەکەی زۆر خۆش و ئاسانە. قادراوە بە چی باغی گەلەک زۆرن هەموو جۆرەکانی باغی تێدایە بەڵام ئەوەی بووەت بە مۆرکی قادراوە هەنجیرە دەنا باغی هەناری تێدا ترێی تێدا میوەکانی دیکەشی تێدایە بەڵام ئەوەی بووە بە مۆرکێک زیاتر بۆ قادراوە زیاتر هەنجیرەکەیە هەنجیرەکەشی لە هەنجیری زۆربەی شوێنەکانی کوردستان یعنی من دەتوانم بڵێم لە عێراقدا جۆری هەنجیری قادراوە باشترینیانە خەڵک باسی خواستی زۆری لەسەرە خەڵک باسی هەنجیری من هەنجیری هەموو شوێن هەتا ئی تورکیان بینیوە ئی ئاکرێن بینیوە هیچیان جۆرەکان وەکو ئی قادراوە نییە لە ڕووی لە ڕووی باشی جۆرەکەیەوە هەم گەورەیە حەجمەکەی گەورەیە هەم چۆن دەڵێت تام و لەزەتەکەشی خۆشترە لە ی هەنجیرەکانی شوێنەکانی تر. شوێنێک دەسەڵات زۆر لێی نزیک بێ گرنگی پێ دەدا. حاجی ئۆمەران کرێی سەیارەیان بۆ ڕەت دەکرێتەوە. کە بەروبوومەکەیان دەنێررێت بۆ حەلوەکان کرێی سەیارەیان بۆ ڕەت دەکرێتەوە. بەڵام ئێمە هیچمان بۆ ڕەت ناکرێتەوە. نە کیمیاییمان پێ دەدرێ، نە داو و دەرمانمان پێ دەدرێ، نە کرێی سەیارەکانمان کە دەینێرین بۆ بازاڕەکانیش کرێ سەیارەکانشمان بۆ ڕەت ناکرێتەوە. ئەو هەنجیرەی کە ئێمە لێی دەکەینەوە لەوانەیە کیلۆی ئەگەر بە هەزار دینار بفرۆشێت لەوانەیە 500 دینار بۆ ئێمە نەمێنیتەوە. بۆ جوتیارەکان لەبەر ئەوەی هەم کرێ سەیارەی دەچیتە سەرێ هەم کرێی حمولە و حەمباڵی دەچیتە سەرێ شتێکی وا بۆ ئێمە نامێنێت چەند جۆرێک هەنجیر هەیە هەنجیرە ڕێحانە هەیە هەنجیرە شینە هەیە هەنجیرە زەردە هەیە هەنجیرە ڕەشە هەیە بەڵام بۆ بازاڕ و بۆ ئەوەی زۆر ڕەواجی لەسەر ئەو هەنجیرە زەردەی قادراوایە. مامۆستا بە سندوقەکانە کیلۆتان نایە بۆ فرۆشتن؟